فروکخانه ناف دولتی سلیمانیه کدو ایریش بو سرحد کرنو تی گوتن آرمانچ فرمانداری گشتی حسدی بویه. کۆبوونەوەیە کە بۆ لەنێو فڕۆکەخانەی سلێمانی کە وا باسەکرێت کە مەزڵوم کۆبانێ لەو کۆبوونەوەدا بەشداری کردووە، بەڵام بردومانەکە لە دوای کۆبوونەوەکەەوە ئەنجام دراوەتە لە کاتی کۆبوونەوەکە نەبووەوە لە ئەنجامی ئەو بردومانەوە هیچ کەسێکیش بریندار نەبووە یاخۆت گیان لەدەست نەداوە. درباره ایریش دا آسایش سلیمانی راگهاند تقینک لسینور فروکخانه چه بویه بیکو بحثا آرمانجاوی بکه لیلگور زانیارین تورا مدیای روداوی آرمانجا ایریش فرمانداری گشتی هزین سوریه دموکراتیک حسده مظلوم عبدی بویه لی نافبوری بسلامتی گهشتی روجاوای کردستانی. درباره ایریش ده بردفکی وزارت بروانی آمریکای فلیپ وینتورا جرو داویره گوت ایریشک آسمانی بو سر کاروانکی اتومبیلان لسلیمانیه هبو دناف کاروان ده سربازین آمریکی جی هبون هر وها دیار کرکو ده ایریش ده تزررکی جانی نبویه. بویر ددمکی ده جسی و مهوت ترکیه همو گشتین آسمانی به هنجتا تفگرا پککی لوی سینوری لگل فروکخانه سلیمانی راوستاندنه. پێ ئەچێت بە ئاگاداری هاوپەیمانی نێودەوڵەتی و پێ ئەچێت بە یارمەتی جیهەتێکی بەشدار لە هاوپەیمانی نێودەوڵەتی ئەم هێزانە هەندێک کۆپتەریان دەست پێکەوتبێت بۆی کە دەستکەوتبێت لەبەرەوەی کە بتوانن لە جیاتی هاتوچۆی وشکانی بە ڕێگەی ئاسمانی هاتوچۆ بکەن و نمونەی ئەوەش ئەتوانین بە کەوتنە خوارەوەی ئەو کۆپتەرانە بکەین کە تێدا کەسێکی خزم و نزیکی مەزلوم عەبدی گیانی لەدەستدا لە نێو ئەو ڕووداوەی کە لە 20 مانگی سیا ڕوویدا. بۆیە ئەمە ئەکرێ ئەگەر تورکیا کردبێتی ئەگەر تورکیا کردبێتی چونکە تاوەکو ئێستا هێشتا معلوم نییە کە ئایا تورکیا یا تورکیانە ئەکرێ پاساوەکەی ئەمە بێت کە بۆ ڕێگرتن بێت لە ئەم جۆرە هاتوچۆی پەکەکە بۆ دەڤەری سلێمانی. دیارە ئەمە ئەتوانێت هۆکاری ئەمنیەکەی ئەوە بێت بەڵام هۆکاری سیاسی دیکەشی هەیە. جبو لیکولینین درباره بویره بریاره شاندکه بلند عراقی به سروکایتی راوشکار آسایشان اجتماعی عراقی سردانا سلیمانیه بکن.